سلاوتان لێ بێوم کاتتا باش من لە بازاری دراوەکەی ناو شاری سلێمانیم. پاشکەمێک پێش ئێستا دۆلار 149250 بوو، چووە 149300 دینار. من ئێستا شارەزایەکی بازاری دراوەکەم لەگەڵا کە ئاڵوگۆڕی دراو دەکەن ناو بازاری دۆلارەکەی شاری سلێمانی. دەیەوێت باسی چەند بابەتێکم بۆ بکات لە ڕووی نرخی دۆلارەوە. من کاک دانام لەگەڵ کاک دانا سلاوت لێ بێم کاتت باش. کاک دانا، کەمێک پێش ئێستا دۆلار هاتە سەر 149250 بۆ 300 دینار، ئێستا نرخ چۆنە؟ نرخێکی پێش سەعادەت تەسبی نیە لە بازارەکانە. لە دوای سەعات دۆ کە بازار کەواتەوە دۆلار تەقریبەن لە 150500 دینارە. نرخی دۆلار بەرەو بەرزبوونەوە دەچێ یان نەزمبوونەوە؟ ئێمە ئەو توقوعە ناکەین، یعنی خوێندنەوە بۆ دابەزین و بەرزبوونەوە ناکەین. ئەو هەلومەرجەی کە ئێستا لە عێراقا دوێنێ ئارینا ڕۆمانسکی سەفیری ئەمریکا لە عێراق بەوازحی باسی لەو کێشەیە کرد کە لە بینی پەیوەندیەکانی نێوان عێراق و ئەمریکایە هەیە. وای دانا کە ئەو نێوانگیری لەو پەیوەندیە کرد و دیارە پەیوەندیەکە شتێکی ئاڵۆزی تیا بوو. ئێستا پەیوەندی نێوان عێراق و ئەمریکا باشە، بۆیە ئەمریکا دۆلارێکی زیاتر با بە عێراقیەکان و بکوێتە بازارەوە. بۆیە تا ڕادێک نرخی دۆلار لە 158000 بۆ 150000 دینار. شکاک دانا، حکومەتی عێراقی و پەرلەمانیش بە 132000 دینار جێگیریان کردو نرخی دۆلار بۆ لە بازار دابم شێوەیە. لە پرۆژە یاسای دەستوری عێراق ئاڵێ دۆلار لە مادەیە کە ئاڵێ دۆلار پێویستە بە 132000 حکومەتی عێراقی بفرۆشێ. بەس لە فەقەرە یەکی مادەکە ئاڵێ حکومەتی عێراقی هەموو کۆتایی ساڵێک بۆ هەیە مراجعی نرخەکە بکاتەوە. لەبەر ئەو نرخە بە قەلەقی ماوەتەوە. هێشتا لە زاژی عێراقیەکانە 132000 دینار تەسبید نەبووە. پەرلەمانیش ئەو سەلاحەتەی نیە، لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق ئەو سەلاحەتەی نیە. ئەوان بودجەکان بۆ 3 سال پەسەند کرد. بودجەکە کە تەقریبەن 199 ملیارد دیناری عێراقیەک بەرامبەرە بە 153 تریلیۆن بە 153 ملیارد دۆلاری ئەمریکی. بودجەکە بە کۆمەڵە کەموکوری لە پەرلەمانە کە ئەتوانین بڵین لە 130 نوقسانی هێشتا بەو شوێنێک کە بودجەیەکی تەسبیت و کامل بێت لە پرۆژە یاسای عێراقا. کاک دانا، وەک خۆت باست کرد لە بۆرسەیە، پێش بۆرسە بازار جێگیر نییە. ئەم بازارە بۆیە پێش بۆرسە ئێستا بە 149 واتەوە سەر 150. زانی برای بەڕێز جیاوازیەک هەیە لە بینی بیرکردنەوەی ئێمە لەگەڵ بیرکردنەوەیەوە. ئێمە کە لە بۆرسەی شەقین پێمان وایە بۆرسە بۆ کراوە کە نرخی تیا جێگیر نەبێ، نرخ بە کراوەی بمێنێ، واتە هەر دەقە و هەر چرکە و سرع نرخێک بێ. بەڵام لە عەقڵی خەڵکی ئێمە تا ئێستا پێی وایە ئەگەر حکومەتی عێراقی دۆلار یا بە 132000 ئەبێ بە 132000 بێ لە بازارە. بعد شتێک هەیە لە یەکی جیا بکەینەوە. بازاری ڕەش و سپی جیاوازی هەیە لە هەموو جیهانە، ئەمە هەیە حکومەت بە 132000 هێشتا کە نەیفرۆشتووە. بڕیاری لەسەرەوە ڕاست یا کۆمبینەیەکی فرۆشتووە یا توانین بڵین لە ڕێی کارتەکانی ئێتیێم و فرۆشێتی لە ناو داخلی عێراقا تا ئێستا دۆلار بە 132000 لە هیچ بانقیشی عێراق و هەرێمی کوردستانە نیە تا هاوڵاتی بێ بە 132000 بیکرێ. باشکاک دانا، دۆخی بازار ئێستا چۆنە؟ خەڵک چۆن مامەڵەی بە دۆلارەوە دەکات؟ ئایا خەڵکێک وەک دەبینم لە پشتەوە بازار خەڵکێکی زۆر مامەڵەی پێوە دەکات؟ ئەمە ترسی نییە بۆ زەرەر و قازان؟ ئەوە کابرا کاسبیە، کە کەیفی خۆیەتی خانجازەکە یا زەرەر بە قەناعەتی خۆی ئەو ئیشاکە خانجازەکە یا زەرەر دەرەوەی بازارەکە مەمە خەڵکی دەرەوەی بازارەکەش خەڵکێکی وریایە. ئێستا خەڵک تێگەشتنی باشتری هەیە، خوێندنەوەی سەری خێراتری هەیە. ناتوانین خۆتۆ دەستی خەڵک بگری بڵێ مامەڵەیە مەکە، بە قەناعەتی خۆیەتی. کابرا لە دیناری عێراقیە ترسیە دۆلارە کرێ، پێی وایە دۆلارەکە نرخێکی باشایی فرۆشێ. ئیجا ئێوە گەر 20 ساڵە بێ سەرنجیان بازاری بۆرسانەتان نابێ لە عالەمیشانەک لە هەرێمی کوردستانە، ئەم بازارانە بەرناکەون، جمەیە لە هاوڵاتی. ئێستا یەک لە سەرسی ئەو ڕێژەی تیانە کە ئێمە لە 20 ساڵی پێشەوە باسیەکەین. ئەبینین بە پێچوانەوە بازار هێشتا هاوڵاتێکی کەمی تیایە لە چاو جارانە. جاران ئەمە کە 3 قاتە بەرناکەون لەبەر خاتی هاوڵاتی ئەوانەی کە مامەڵەیان تیا کرد. هەوڵاتیان چۆن مامەڵە لەگەڵم دۆخیە بکەن؟ دۆلار بکڕن بیفرۆشن دینارەکانیان دانێن؟ نا، ئەوە بە قەناعەت، ئەوە کەیفی خۆیانە چیەکەن. بەڵام بە پێی هەلومەرجەکە پێویستە لەگەڵ پێداویستیەکانیانە تەعامول کەن. ئەو دەقەی پێویستیان بە شتێکە بیکەن کە پێویستیان پێ نیە وازی لێ بێنن. لە کاتی هەڵاوسانە بەتایبەتی زۆر زۆر پێویستە هەوڵاتی پەلاماری شت نیە. ئەم دراوانە ڕۆژێ لەسەر زەویە کۆتاییە، هیچی پارە ناکە. باشتر وایە بم لە ساڵی 2018 تەکی دەواکەمەوە خەڵک ئەو پارەی کەیەتی. ئەگەر هیچی پێی نیە پێویستی بە مامەڵەی دۆلار و دینار نیە. یەک جار بیکا بە زێڕ و لە ماڵەوە داینە بۆ هەتایە دراوەکەی هەرچێکی هەیە بەسەر کەوتوو ئەمێنێتەوە. پێدوایە ئاڵتوونەکە لە دراوەکە باشە؟ هەموو سەرزەویا دراو لە سەرزەویا ڕۆژێ پارە نا، هیچ ناکە، بایەخی نامێنێ. ئەو تاکە عومەی ئەو تاکە کانزایی کە ئەمێنێتەوە ئاڵتوونە بە تاقی دنیا لە سەرزەویا ڕەواجەکەی ڕۆژ بە ڕۆژ زیاکە کەم ناکاتەوە. ناتوانین سەی بۆرسەم بۆ بکەی؟ ئێستا باسی بۆرسەمان کە بزانی ئێستا دۆلار بەچۆنە؟ ئێستا بۆرسە لە تەقریبەن 150500 دینارە. بەبێ سەیرکردن هەموو کاتەکانمان لەبەرێ، ئەمە پێویستمان بۆ نیە سەیرکردن. ئەمە چۆن دروست دەبێ؟ ئەمە شیکاریە چۆن دروست دەبێ؟ چۆن یانی؟ چۆن ئەزانی ئێستا بێ سەیرکردن چۆن 155500؟ تۆ بۆ نمونە ئەگەر 20 ساڵ لە بازارەکە بووی، 20 ساڵ یانی خبرە دەبێ لەسەر ئیشەکە. پێویستە بۆ نیە هەموو دەقەی لە یەک کێشیکە بپرسی، پێویستە هەمووی لە زاشیرەتان نەسب بێ.
مله بینه رانوی کدی بینن مامالا کارانی بازاری دراوکی شهری سلیمانی که لیست هاولاتی کی زوراتون بو کرین و فروشنی دلار وقت دزان که لپیش ساعت دی ام بیانیه و دلار با 149 دینار بو مامالای پیو دکره بالام لیست یا دلار چوته 150 150 دینار هاولاتیان مامالای پیو دکن و او هاولاتش کلیره بو مامالا کار بو دلیه دائم آلتون لمالا هبیل دراوکان باشتره.